برنامه اخوان رمضان با اسپانسری برهمکان دولفینسی. با دلی نیا چون که دولفین سی نیا دولفین سی سلاتان لبی برزم شف بیشوان امرو لگل تانم با دروز کنی دو جو خواردنی جیاواز جیاواز لو خواردنی که پیشتر خواردو تانه دو جور خواردن من هی امرو که درست دیده که این اویش بریتیه لبرنس که پیگ دوستیه کوشری خواردنی که مصریه که مصریه کن لبین خواردنی که مصری ملیه که مصریه کن خواردو یعنی لگل جوری که تیش که اویش بریتیه لسوپی که کولکه که اویش با کسانه زیادتر ایخون که کشی اویا نخوشی شکریان هی نخوشی که دیدش خیانه ام جور سوپ آخون که زور ضروره بود. خوش ایستم برنجه که من پیگاتو ل ماکارونی لگل سپاگیتی ها نوک من پیویست لگل نیسکی قاوی ها و بهارت کنیش پیگاتون ل پابریکا پول بیبر زیره بیبری رش کمون لگل سیره اما پیگاتا کن منه پیویستیش من به پیازه مش پیاز پیاز من پیویسا هر وها او با سوسیش من پیویسته با سوس که پیویست من به تماته ها لگل دوشاوی تماته لگل سرکه ها لگل کمیک ماجیش ها پیازه کم بم شوازه چک دکین زور نبه از سور بیه لبر اوی سور دکیه تول ناو رونا به شوی یکی آلتونی وره گریه پیازه کن پیویست من به چوار پیازه پیازه کن سی یکیش من پیویسته و این با سوسکی بکری یعنی سی یکی یکش باشه اویا جد اچین سر اوی که سوسکه دروز گیم سوسی کوشه یک دروز گیم سوسکش بیست من به تماته ها تماته که بی باور که اینو بین لعصاره بمشه اویا سارا کمان باشه و تمام تکی با ورده کن دوی اوه دست کن به سور کرنویش تکن لپیازه که دست پیه کن پیازه که پیویست سور کنو
بەرزان ئێستا دەست پێکەین بە سوورکردنەوەی پیازەکەمان. پیازەکەمان پێویستمان بە زەیتە، زەیتەکە چاوەڕێمان کرد تا تۆزێک گەرم بوو. باشان پیازەکەی تێیەکەین، پیازەکە بۆ شێوێ تێیەکەین. پیازەکەمان تێکەین تا تاو سوورە بێتەوە، ڕەنگەکەی ڕەنگێکی ئاڵتوونی هەبێ بۆ شێوەی سووریەکەین و چاوەڕێیەکەین. تا پیازەکەمان سوورە بێتەوە ڕەنگەکەی ئەگۆڕێ دەستەکەین بە دروستکردنی سۆسی کوشەریەکەمان. سۆسی کوشەریەکەمان پێویستمان بە تاوەیەکە، کەمێک زەیتی تێیەکەین، چاوەڕێیەکەین تا تۆزێ زەیتەکەمان تۆزێ سوور بێتەوە، تۆزێ گەرم بێ. جا تەماتەکەی تێیەکەین. پاشان تەماتەکەی تێیەکەین. بەهاراتەکانی سۆسی کوشەریەکەمان بریتی بوو لە زیرە، پابریکا، پۆل بیبەر، کوزبەرە، بیبەری ڕەش. ئەمە پێکاتەکانی بوو. پێویستمان بە کەمێکیش ماجی هەیە لەگەڵ یەک سیرە. سیرەکە ژەکەینە ناوی بۆنێکی خۆشیە بێ سۆستەکەمان. پاشان کە کەمێ سوور بۆوە، تۆزێ سرکەی تێیەکەین. سرکە کەوچکە سرکەی تێیەکەین. سرکەمان تێ کرد بۆ ماوەی دوو دەقەیەک تێکی وەرە دەین بۆ ئەوی تەواو تێکەڵ بێ لەگەڵ سرکەکە و ڕۆنەکە تێکەڵ بێ. پاشان کەوچکە دۆشاومان هەبوو، کەوچکە دۆشاوەکەشی تێکەڵەکەین تۆزێ بۆی خەز بێتەوە. تاو تێکی وەرە دەین بۆ ئەوی تاو تێکەڵ بێت. چاوەڕێیەکەین کەمێ سوور بێتەوە بۆ ماوەی دەدەقا لەسەر ئاگرێک دایەنین. زوو پێویستە تێگوەرنێ بۆ ئەوی نەسوور بێ سۆسەکەمان. پیازەکەشمان تێکەدەین. ئێستا چاوەڕێیەکەین تا کەمێک سوور دەبێتەوە پیازەکەمان ڕەنگێکی ئاڵتوونی وەرەگرێت. کە سوور بۆوە ئەو کاتە پیازەکەمان لە ڕۆنەکەی دەرەکەین، پێویستمان بە پیازەکەی دوایی بەکاری هێنین. ئەو سۆسەکە چاوەڕێیەکەین وردە وردە تێکین بۆی نەسووتێن بۆ ماوەی دەدەقا. پاشان ئەوەی مابووی بریتی بوو لە تۆزێ ماجیەکەین بەستەریە. ئێستاش کەمێ بەهارات دەکەینە ناو سۆسەکەمانەوە. خۆشەویستان ئێستا سۆسەکەشمان تەواو بوو. دەستەکەین بە دروستکردنی برنجەکەمان. سۆسەکەمان کۆتایی هات. دەستەکەین بە دروستکردنی برنجەکەمان. منجەڵەکە کەمێک زەیتی تێیەکەین. پێویستمان بە کەمێک زەیتە. برنجەکەمان پێکهاتووە لە سێ کوب برنج.
لەگەڵ کەمێک لە بەهاراتە تێکەڵی دەکەین بۆ ئەوی تامبوونێکی خۆشمان پێ بدات. پیازەکەشمان جارێ ماویەتی زوو لەگەڵ ئەوە پێویستە پیازەکەمان تێکدەین بۆ ئەوی تا نەسووتێ. ئێستا زەیتەکەمان گەرم بوو، ئاوەکەی تێ دەکەین. کەمێک خوێشی تێ دەکەین. کەمێکیش مانجی، تامێکی خۆشیەتی مانجەکەمان. چاوەڕێکین تا توزێ ئاوەکەمان یێتە کوڵ و برنجە کاشوینەوە و ئیتینە ناوی. خۆشەویستان ئێستاش پیازەکەمان تەواو بوو، ئێستاش لە ناو ڕۆنەکەیا دەریکەین بۆ ئەوی نەسووتێ. پیازەکەمان دەرەکەین. پیازەکەمان ئێستاش ئاوەکەمان هاتۆتە کۆڵ، برنجەکەی بۆ شوێنەوە. ئێستاش برنجەکە ئەکەینە ناو ئاوەکەوە. کەمێک تێکی دەین. پاشان کەمێک لەو بەهاراتەی کە بە سۆسەکەمان بەکارێنا بوو ئیتینە ناو برنجەکەەوە. پاشان چاوەڕێکین تا دەمەکێشێ. ئێستاش هەپاتێکەکەین سەری، چاوەڕێکەکەین تا دەمە کێشێت. ئێستاش دەچین کەرەستەکانی تر تێکەڵەکەین. خۆشەویستان ئێستاش برنجەکەمان تەواو بوو، بۆنێکی زۆر خۆشەدا. ئێستاش دەستەکەین بە تێکەڵکردنی و ئامادەکردنی لەسەر قاپەکە و ڕازاننەوەی. سەرەتا برنجەکەمان دانی. پاشان نیسکی قاوەیی یەکەین بە سەریا. پێشتر ئەم موادانە قوانوومانە لەبەر کاتی بەرهامەکەمان. نیسکەکە دانی، قاتێ نیسک دانی. پاشان سپاگێتی لەگەڵ ماکەرۆنیە، ئەویش دانی. ماکەرۆنیەکەش پاشان پیازەکەمان ڕنگێکی ئاڵتوونی جوانی هەیە. ئێستاش نۆکەکەمان کە پێشتر ئەم هەمیمان بۆ کوڵانوو و بۆمان ئامادە کردووە. ئێستاش بۆ شێوەیە خواردنەکەمان ئامادە بوو. ئێستا ئەوی ماویەتی سۆسەکەی ماوە کە بیکەین بە سەریا. سۆسەکەی ئێستاش بۆ شێوەیە ئامادە بوو. داوا لە ئێوەشەکەم بووی لە مانگی ڕەمەزانە دوورکەوینەوە لە خواردنە تەقلیدیانە. گرنگی بین بە خواردنی جیاواز بۆی کە بەردەوام خواردنە تەقلیدیەکان دووبارە نەکەینەوە. ئێستاش خواردنی کوشەریەکەمان کۆتایی هات و تەواو بوو. دەستەکەین بە دروستکردنی سوپی کولەکەکەمان. پێویستمان بە کولەکەیە، پیازە، سیرە، زبدەیە. ئێستاش دەست پێیەکەین بە ورکردنی پیازەکەمان.
سوپی کولەکە گرنگێکی زۆری هەیە بۆ کەسانەی کە نەخۆشی شەکرەیان لەگەڵدایە. چکە سوپێکە تەواو زەرور بوو کەسانەی کە نەخۆشی شەکرەیان لەگەڵدایە. ئێستاش سیرەکەمان وردەکەین. پێویستمان بە دوو سیرە. سیرەکەمان کولەکە کەشمان وردەکەین بە شێوەی ئاڵقەیی. خۆتان دەتوانن بە هەر شێوەیەک بێ وردی کن بۆ ناو سوپەکە. ئێستاش ئەمە کولەکەمان ورد کرد. کینە ناو مەنجەڵەکە و دەستەکەین بە ئامادەکردنی سوپەکەمان. خۆشەویستان ئێستاش دەستەکەین بە دروستکردنی سوپەکەمان. ئاگرەکەی بۆ دانی بسێنین. کەمێک زبدەی دەکەینە ناو. چاوەڕێیەکەین تا کەمێک زبدەکەمان سوور دەبێتەوە لە ناو ڕۆنەکەیە. زبدەکەمانەکەی لە ناو مەنجەڵەکەوە تا تۆزە گێرمە بێت. پاشان پیاز و سیرەکەمان. سوور دەکەینەوە کەمێک. پاشان کولەکەکەی دەکەینە ناو پێکێ دێین تا کولەکەکە ڕەنگی ئەگۆڕێ. کەمێک لە ناو زبدەکەیە سوور دەبێتەوە. چاوەڕێیەکەین کە ڕەنگی گۆڕە ئاوەکەینە ناوی. ئێستاش ڕەنگی کولەکەکەمان گۆڕە. سێ کوپ ئاو ئەکەینە ناوی. پاشان کەمێک ماجی دەکەینە ناو. چاوەڕێیەکەین نیو سەعات بۆ سێ چارەک تا سوپەکەمان تەواو دەکڵێ. ئەمەش سوپی کولەکە بوو کە زۆر تەندروستە بۆ کەسانەی کە نەخۆشی شەکرەیان لەگەڵدایە. بەڵێ بینەرانی خۆشەویست، خواردنەکانمان ئامادە بوو کە بریتی بوو لە برنجی کوشەری لەگەڵ سوپی کولەکەیە کە لە مکسەرمانداوە. ئەمەش خواردنەکانمان بوو. تا بەرنامەیەکی تر بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ بێت. ئەوە چییە؟ خۆچای دۆلفینسی نییە؟ بە دڵی نییە؟ چۆن کە دۆلفینسی نییە؟ دۆلفینسی